ئاماداکاریەکانی پارتی دیموکراتی کوردستانە بۆ عڵبژارانی پێشوەختەی ئەنجومنی نوێنەرران یێراق کەمە بەستێتی بەپی ئەم سیستەمە نوێیە بریکارەکانی ڕابێنێت بۆەوەی زۆرترین دەنگ بەدەستبێنن کارەکانی پارتی دیموکراتی کوردستان بۆ ئۆە پارێزگاری لە کورسەکانی ئێستای بکات و ژمارەی کورسیەکانشی زیاد بکات بۆ مەڵبژار نەش جەخ دەکەنەوە کە پارتی ژمارە دەنگ و کورسیەکانی زیاد دەکات و وەک گەورەترین حزب لە سەر ئاستی عراق و کوردستان. ێتەوە سیستەمەکە نوێە پێشتتر ێمە بە سیستەمی نوێنەرایەتی ڕێژایی بوو بە کۆکردنەوەی دەنگەکان بوو لە ژێر لیست بوو و بەڵام ئەمجارە سیستەمی برااو یەکەمە و لیست نەماوە بۆیە پێشببینیەکان تۆزێ زەحمەتە بەڵام بەپێ ئەو توێژینەوە ئەو لێکۆڵلی نەوانە و ڕاپرسانی کە ئێمە کردومانە ئێمە دەتوانین پارێزگاری لە کورسیەکانی 2010. بکەین و زیاتریش بەدەستبێنی. ئمە لە ١دە نزیکە 1 00000زار دەنگمانێ نا حزبی یەکەم بووین شڵا ئەمزارە دەبێت زیاتریش لەم دەگەبێنی. ئەم سیستەمەی ئێستاالبژاردن بۆ لەیەنسیاسەکان و کانانی دەکان نوێە و پێویستی بە تەکنیکی ورد هەیە بۆ ئەوی لە بازنەکان دەنگەکان دابشیکانانی دەخان بکەن. یاساکەش لە بەرژۆنددی ئەو لایەنانەیە لە بازنەکان دەنگ دەریان زۆرە، ئەستەما پێشببینیەکان بۆ ژمارە کورسی لایەنەکان نزیک بن لا ڕاستی، پێشبینی شارەزانی باریڵبژادن ئەوەیە لارێمی کوردستان چەند لایەنەی سیاسی دەتوانن بگەنە ئەنجومنی نوێنەرانی عراق ئەگەر بێت و مثللا پێک دادان هەبێت لە نێوان چەندکاندید دێک ئەگەر قوارەیەکی سیاسی لە بازن کابژاردن لە یەککاندیددی زیاتر هەبێت زیاتر ڕوووبڕوی سرێشە دەبێتەوە وەکو ئەو قوارە سیاسسی ک یککاندیددی هەیە چونکە ئەو یککاندیددی هەیە لە بازنەکی دیاری کرا و ئەگەر دەنگیشی کەمبێت بەڵام دەنگدەانی هەمووی دەنگ بەوەتەدن. بەڵام ئەگەر زیاتر لە یککاندیدبێت دەنگ دەران زۆرێک لەسەر لەێ شێوانیان دروست دەبێت هەندێک جار خۆیان ەک لاایی ناکەنەوە بۆ ئەوەی لە نێوان کام ککاندید خۆیان هەڵبشێرن وەکو عادەت یانی لەوانەیە پێ قوارەی سیاسی لە هەرێمی کوردستان کورسیان بربکەوێت لە پەرلەمانی هەراق بەپی یاسایی پێشوی یاڵبژاردنەکان عراق هەشدە باز نەبووە، بەڵام ئێستاه سێ باز نەیە. پارێزگای هیچش دابەشی چەند بازنەیەکك بووە، ئەماش لە بەرژۆنددی ئەو لایەن سیسیانەیە جەماوەیان زۆرە بەتایبەت پارتی دیموکراتی کوردستان کە لاڵڕژانی ڕابدوتوانی لەسەر ئاستیاراق و بێتە حزبی ژمارەیە و زۆرترین دانگ بەدەست بهێنێت عشمان ساڵق کوردستان 24 هەولێر،